As Russian oil comes off the global market, supply of oil drops and prices are rising. بە کاریگەری لێدوانەکەی جۆ بایدن سەرۆکی ئەمریکا کە ڕایگەیاندبوو نەوتی ئامبارکراوی استراتیژی وڵاتەکەیان بەکاردەهێنن، نرخی نەوت لە بازاڕەکانی جیهاندا بە شێوەیەکی بەرچاو دابەزینی تۆمار کرد. Today I'm authorizing the release of 1 million barrels per day for the next 6 months. جۆ بایدن سەرۆکی ئەمریکا ڕایگەیاند بڕیاریان داوە لە ماوەی 6 مانگدا 180 ملیۆن بەرمیل نەوت لە کۆگا استراتیژیەکانی ئەمریکا بەکاربهێنن بۆ دابەزاندنی زیاتری نرخی نەوت و وزە لە بازاڕەکانی جیهاندا. وتیشی بەردەوام دەبن لە دابەزاندنی نرخی سوتەمەنی تا ئەو ئاستەی کە لە چەند هەفتەی داهاتوودا هەست بە هەرزاندبوونی نرخەکان بکرێت. ڕوونیشی کردەوە زیاتر لە 30 وڵات پشتیوانیان لە بڕیارەکەی کردووە و ڕەزامەندیان لەسەر ئەوە دەربڕیوە کە نەوتی یەدەگی خۆیان بخەنە بازاڕەوە. لای خۆشیەوە ئاژانسی ئەسۆشیێتد پرێس وڵاوی کردەوە بەکارهێنانی یەدەگی نەوت لە مێژووی سیاسی ئەمریکا هەنگاوێکی نوێیە، بەڵام بە دوور نازانرێت کە نەوت خاڵی لاوازی ئەمریکا بێت. هاوکات پێگەی بلومبێرگ وڵاوی کردەوە دابەزینی نرخی نەوت و غازی سروشتی گورزی گەورە لە ئابووری رووسیا دەدەن، بە تایبەت کە چاوەڕوان دەکرا لە 2022دا داهاتی فرۆشتنی نەوت و غازی سروشتی بەراورد بە ساڵی 2021 بۆ 3 هێندە بەرز ببێتەوە و بگاتە 321 میلیارد دلار. بلومبێرگ دەشڵێت بە کاریگەری سزاکانی ئەمریکا و ئەوروپا بۆ سەرکەرتی وزەی رووسیا چاوەڕوان دەکرێت هەناردەی نەوت و غازی سروشتی ئەو وڵاتە بە ڕێژەی لە 25% کەم ببێتەوە. لە بەرامبەریشدا بۆ کەمکردنەوەی کاریگەری سزاکان لە سەرکەرتی وزە و نەوتی وڵاتەکەی، ڤلادیمیر پوتین سەرۆکی رووسیا ڕایگەیاند یەکێتی ئەوروپا بۆ کڕینی غاز لە رووسیا پێویستە لە بانکی ناوەندیە وڵاتە هەژمارێک بە ڕۆبڵ بکەنەوە. لای خۆشیەوە سەرچاوەیەک لە وەزارەتی گەنجینەی ئەمریکا بۆ ئاژانسی هەواڵی ڕۆیتەرز ئاشکرای کردووە ئابووری رووسیا گەمارۆدراوە و بوشاندنەوەی بەهای ڕۆبڵیش زۆر ناخایەنێت. لالایەکی تریشەوە ڕێکخراوی ئۆپیک و ئۆپیک پلاس ئەویان ئاشکرا کرد کە بەردەوام دەبن لە پێڕاوکردنی و پلانەی ئێستا بۆ زیادکردنی هەنگاو بە هەنگاوی فرۆشتنی نەوت هەیەنە. نرخی 1 بەرمیل نەوتی خاو لە مانگی ڕابردوو گەیشتە نزیکەی 130 دلار، بەڵام وڵاتە بەکارهێنەرەکانی نەوت بڕیاریاندا ڕێگری لە بەرزبوونەوەی زیاتری نرخی نەوت بکەن.